کەماوی لە هەولێر سەرچاوەکانی ئاو لە هەولێر سەرزەوی سەدا سی و پێنج و ژێرزەویش سەدا شەست و پێنج ئاستی قوڵی بیرەکانی ئاو تا دێت زیاد دەبێت ئاستی قوڵی بیرلێدان بە پێی ساڵ 1996 120 مەتر 2003 200 مەتر 2010 300 مەتر 2021 500 مەتر 2022 700 مەتر لە 2022 نزیکەی 300 بیری ئەوش چیان کردووە کابینەی نۆیەم بۆ کەمکردنەوەی کاریگەریەکان 138 بیر لێدەدات کار دەکات بۆ جێبەجێکردنی پرۆژەی فراز 4